سلام بینرانی خوشویست ام کاته و هم کاته کتان باش من محمد زلیلم برنامه چی نوی دنجی خلق لشاش جوانکی کنالی بادینان و پیشکش داندکم لبرنامه ام زاری دنجی خلق باز لبکرهنانی تو را کمالایتی کندکین للای گنزان و باب زنین گنزانی بردراش چون تو را کمالایتی کند بکردین یعنی لگل حولاتانی خزای بردراش گفتو گودکین راو بو چونیان بای و دگوازنوا فرمون بینری ام برنامه بن سلام دوست. سلام توش بیت. بخیر. سعی است گنجا کن من چون تو را کمالاتی کم بکار دهنن. آیا بشه و چی باش بکاری دهنن؟ بکاری نه تو را کمالاتی کن دوسته لسر استی تگیشتی نی و هوشیاری شهرستانی. کمالگی کردی کمالگی چی لسای کروایا. کمالگی که گردانه چی پاشکوی بده سالات و هیا. همو آستی هوشیاری و تیگشتین و اکادمی نیه تنها با خو زل کردن خو در هنانه بلیم اگل سطی ده بتوانن او طور کمالای تکان بکار بینن با وی سود لیو گرن پیواندی درست کن و هندشتی تی ارینی لی درست کن دوانه رجه چی زور کما او دکه هم با جنودان و سار کردن و سکایتی پی کردن و بختی حلواتین که دیگه سر کمالگی کردی یعنی با شوازه که گنزکان من بکاری دینا کمالگی کردی کمالگی چی فوبیا کمالاتی تیده های استا لبر قیرانی آبوری لگر خراب بکر هینانی لبر نبونی اداره چی برای بردنی لبر اوی که استش لیونسکو پرورده و یونسکو پرورده کردستان و عراقی فراموش کرده و هیچ پرورده چی درست نیه تنها آمیره که عداته که لدستی ململانه و لدستی شری نوخو و لدستی آلوزی و ناسخامجیری سیاسی و آبوری کمالایتیه بویا هر شته چی دو لاینه لاینی نری هیا لاینی ارینی هیا اگه بلاینی ارینی و لدست نخبه که بی و با قوناخ قوناخ اوش طور کمالاتی که بلابتا و با پیتی گشنی خلق یعنی نو خیزانه نو مندالان میر مندالان نو خوینکاران اما دبیتا خوکار چی باش ستیب با ستیب یعنی قوناخ قوناخ او طور کمالاتی که بلابتا و تا است چی جوان و باش و پیشکشکار چی باش ایسا که دبینین لفیدیو یکان یعنی برشیوی که سکایتی پی کردنا یعنی خود درخستنا تشکیل کردنا با کسای کانی دیگه جنیو دانا یعنی او کاریگری نکا تسر نوی دهاتوی کمالگا کمان هر بخود نوی دهاتو از پیدرم نوی نخویندوار نوی با دستو کردو و نوسین و خویندن لاوازا نوی که لوانه قصه هزار لبالان دوانی بکاره او رو که جیان بکردوه و با فلسفه و با برنامه و اگه هر کسی چی برنامه سوشیل میدیای بکار بریم با خوب پیش خستن و شهر زایبی هر لبواری چشتینان و حتی بگره لدوای فلسفی و رومانکان و نوسران و نو بانگان جیان او دبتشتی چی پیروز و باش بلام وکو لاینی نریتی بکارهین سوشیل میدیا خوشو کردنا، بزرگ کردنا، نشانه نه روشنبیری دارد، نشانه نه پندواری دارد، نشانه نه نوسین پیدا که پیگه کمالاتی لواز دار، پیگه بیل کردنا وی ضعیف که همون لوازه بای سوشیل میدیا وکو پیویست، او با بربلاوی و ها بلاو بیتوا بزور بورا برای من بزور بورا وکو برای من زور لعنتی سلبی اما نمان تو آنی و یعنی بشه وی چی باش سودی لی ببینی با خوی دبی برنامه برای کنار سوشال میدرا قناغ قناغ بید با قناغ پرورده و با قناغ خزانه و همو لطوانای او بید که اشتهی بوده که لطوانای او بید تو قناغ کانی تمانی مندالاتی لگد تمانی مندالاتی بیشتر و هر زکار لگد هر زکار و گنج لگد گنج و روشنبیر لگد روشنبیر و حتی کتایی دبی و ها به بلام اگر زور بوره بلاو بوه او کارشی زور نریتی و زور انجام درکی زور بخراپی لسر کمالگی کردی دشتی تو
يعني بشويشي قشتي باملين جنزا كامان بشويشي تندروز بكارين يعني بشويشي باش بكارين يعني بو اوي كساني ديكا سود لو بارتس فيديو ياخد سود لو بوستي ببينيكا او بوستي كردوا هالبتا اگر شت لكن نبي شت كشت اللي وان ناقري اگر شتك لكن نبي شت شش بتوي شتك بيك اشي ايشان دي درزنا بس اگر با استي شي بيويست شتي شي بيشكشكي باست چې پیویز بی او شته چې باشه خلک سولې ورته کړي نوې دوای تو د سولې راکړي بس ما کشته کله کنه بی نوې دوای خود نه توان نوې دوای خود نه توان سول دیوالګری فراموش دکري هر چنده وک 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 ان رخصاره چې بنا وروکا بگمان سوشیال میدیا رول چی گرینجی هیا لسر اگو کچه که چی دو سر بو هشیار کردنوی تاک بو خوروشن بیر کردن بو آگا دارون لطواوی حوالا کن سر آسی کردستان و سر آسی زیهانیش اصلا براوی سردمی عولمه زیهان پیدالن بو تا گنده چی گوره یعنی انسان نتوانه اکو پیشوتر دابراو بیلد زیهان یعنی بی آگا بیلد زیهان بو سوشیال میدیا پیویستا حق با کاری بینی و هشی بی نه تو اینی هست تاکه با قناعتی مل سوشیال میڈیا دور بکه تو اگه بیه یعنی اگه داری رو داو کنی جیهام بی بالام و کوباس مان کرد تاکه چی دو سره بعد آخه اوی مل سوشیال میڈیا کردی دی بینین لطور کمالاتی کن و تایبتی فیس بوک و لو پیجانا زورگ لفوزا و به سروبری پیودیاره زورگ لسرگردانی پیودیاره یعنی به سروبری چی یک جهر گوره یعنی حوالی حلبستراو شتینا راست کمالک بابتی آواز تو املی گذاشتم بالا ریدا دباعیان دتو اینی ملین شتانه کنی یعنی خراب بکارده یعنی کاریگری خرابی دبی لسر بیکرنوی گند لسر روشیاری گند لسر تکدانی روشتی گند بویا تکیشی دو سره بس بداخو یعنی اوی مدبینین اما چون بکاری اما گندی کرد یعنی به هر دو شوازه بونم نمون خوام بکو گندی چون بکاری دینی من خوام نوسریشم روزنامه نوسیشم با زیاد ل 13 گوار روزنامه دنوسم من نوسی نکنم زور باشه سر لاپاری فیس بوک دنوسم او بابتانه که باشم دیتا ول گوار کن همونی بالاود که مال فیس بوک که خم تو روزنامه نوسی با من تو پست کن تو اوی که خلق هنی دیکه کسانی دیکه زنیاری ل پست کنی تو با من ل ویدیو کنی تو ببینی باشه کسانی دیکه نیا با تشیر کردن با زنی دان با خزینش دین کردن به یکتیلی یعنی امانه بگو من او هر زور زوره دان پیج و دان اکاونتی ساخته و یعنی درس کرده هیا شو روش خری شی شرط زنی و خر شری یعنی خریشی یکترش کندن خریشی قصه هالبستراو یعنی خریشی تشیرات تنانت لسر آستی فکری تند رویش دیان پیت هی دیان اکاونت هی فکری تند روی لکوامالگی کردی ولاد کاته دیوی کلتوری کراوی کردواری کلتوری روشنگری کلتوری پیکاوژیان لنا کردی بشه بیند یعنی تاکه چی تاگ رهن دروز بکد تاکه چی تاگ لن بگومان دبی سوشیال میدیا فلتری بوده بودنی نکری اوهانه باش شواز برالایی باش شواز اگل فوزایی برای یعنی هبید لکومال گای کردی هر کسا که بیه به بامل این پرس ویدیو یک دروز دکم پوست اگ دکم با به هیز زنیاری و بالگا پوستی دکره یعنی با به هیز فلتری با به هیز سعودی ریگی بگو من اوه یعنی مرنیه با اوه زیادتر گنس برای حال دیری ببا یعنی شیرازه کومالگا تک دم ترسی دروز بکنه سر تنان اصایش ولاتش یعنی تو پیشتر هر کس یک نوسر با یعنی دیار بو یعنی کم بو نوسر کان اسا کبر ل فیسبوک خو ل سوشل میدیا پر ری چی دانه او پیج چی دانه بدلی خو شد دنوسی بدلی خو تشیرات دک بدلی خو او یو خود باش کرد شت حل ده بسته ویدیو دروز دک شت بلاو دک تو بگو من او کاریګری چی زور زور یعنی نیگاتیو و خراب دی بیت ل سر پروسه هوشیار کنه ول سر پروسه پرورده ل سر پروسه هوشیاری ل سر عقل او ته گیشتنو ادراک چی گنزا کن من بوی پیویسته فلتر یک بو سوشیال میدیاش دابن درید راستی ایسا تو را کمالا دکن بر فراوان بوی سوشیال میدیا داشته سر دور رو روی لایه سودبخش و زیانیش یه لینی سودبخش که ویا که يعني زور خول هيا دكانوا لرو اونلاين وا خلك السودي اللي دمي ديانش بعامة كان سود بخش تيدا وزيان بخش شي تيدا لو انا تيك توكا
ئیسال حالیان زۆر شتی خراپ تێدا بەڵاو دەکرێتەوە. یەکتر لەوانە ینی قسەی وا لەکومنت ئەنووسێتن کاریگەریی زۆری خراپی هەیە لەسەر دەرونی کەسەکان. ئێستا دەبینی ینی لەو ڕۆژانە ئەو شتات و دەرەجەی پۆلی شش ینی هەندێک لە کومنتەکانە بینی ڕاستی کاریگەریی زۆر خراپی لەسەر دەرونی قوتابەکان هەیە لە باتی ئەوی تەشەجیعکەن بۆ ئیسال کە زیاتر بخوێنێت هەولی کۆشی زیاتر بداتن ینی زیاتر کاریگەری لەسەر کەواز لە خوێندمێتن خەول بدات بۆ خۆکوشتن و شتی خراپترش. باشە بوو وامان لێ هاتووە ئایا ئێمە نازانین بەباشی تەنکۆلۆژیا بەکاربێنین تۆڕە کۆمەڵاتیەکان بەکاربینی؟ وڵات تایم بەکەین بەس کاریگەری لەوانە دەوروبەر لە سەری بدی ژینگەکە پەروەردەکردن لەوانە باش پەروەردن کرابێت لەلایەن دایک و باکەوە ئەوانە زۆر کاریگەری لەسەریە. باشە پۆستکردنی بەم شێوازە بامڵێن بەشەشیان وەکو جونێودان و تەشیرکردن با کەسانی دیکە پۆستکردن لەسەر بامڵێن پۆستی کەسەکی دیکە کۆمێت نووسین لە پۆستەکان ئەوە کاریگەری ناکاتە سەر دەرونی تاکەکان. وەک ئاماژەم پێکە کاریگەری زۆر خراپی لەسەر دەرونی کەسەکان هەیە. باش چارەسەر بۆ ئەمە چە چی بکرێ باش؟ وڵا پێویستە لە ڕووی پەروەردەوە لە ڕووی وەزارتی پەروەردە پەروەردەیی جواندانی بابەتێک جواندانی لە ڕووی پەروەردەکردنەوە بۆ ئەو جیلەی کە هەڵدەستێتن ئەوانە لەسەر ڕووی سۆشال میدیاوە زیاتر شتی باش بەکاربێنن. کاریگەری خراپی دەکاتە سەر کۆمەلگا گەر بەم شێوازە بەردەوام بێت. کاریگەری زۆر خراپی لەسەر کۆمەلگا دەبێت لە داهاتوو. خۆی دوو جۆری هەیە هەندە گەنجمان هەیە زۆر باشە بەکاردێنین هەندێک شانیش هەیە زۆر بەخراپە. بەڵێ ئاجە خاستن هەندێک هەیە ئێستاکە زۆر ئەنی جووندان بەیەک و ناو تۆڕە کۆمەڵەتیەکان بەڕاستی هەندێک شتی نیشیاو هەیە زۆر زۆر خراپە. پێتوانیە ئەو تەشیرکردنەوە قسەی ناشرین بەرامبەر بە یەکگیری ینی زۆرە سوکایەتی کردن وەکو بامڵێن کۆمەڵگایەکەمان بەرەو هەڵ دێر ببا حەقەت وێە بەخۆی کە ئەوها بڕاتن بەڕاستی کۆمەلگەمان بەرەو دواوە و بەرەو هەڵدێ دەڕوە چکە ئێستاکە هەموو ئەنی شتی زۆر زۆر نەشیا و ناو فەیسبوک و ئیستیگرام و یان چ پێدرنە و تیکتۆک وەلو ئەو من ڕەشم کردەوە هەموو بەس ڕەشم کردەوە چکە بەڕاستی شتەشی زۆر قەبیحەتە ئەنی شتی زۆر خراپ بەکاردەین لەوان باشە باشە کو منداڵەکانمان گەنجەکانمان ئەمای بەکاربێنین؟ وەڵاحی ئەو لەسەر داک و باب ڕاودەستیتن ئەنی دەبی داک و باب ڕۆلی سەرەکی هەبی لەو ئیشەیە. باشە چەند گرنگە داک و باب و کۆ دەڵێ چاودێری لەسەر منداڵەکان بی چۆن نەتی بەکارێنانی ئامێرەکە یەک لەوان دەبیت تەمشا بین بین تەمشا مۆبایلەکەی بکات ڕەمزی ڕەمزەکەی کابزان ڕەمزەکە چییە لێک بچێ ناوی بزان تەمەشا چی دەکا و لەگەر بچی برادرە چکە برادر زۆر تەسی لە گەنجی ئەو زمانی دەکات. برادری باش زۆر باشە برادری خراپ تەمان حتمانانەی لە دەبی خراپ بیت ئەو گەنجەیە نارم دوو ڕووی هەیە ئەنی هەیە زۆر باشە بەکاردێنین زۆر شتی ئیسفادە هەیە بەڕاستی زۆر زۆر ئیسفادە هەیە بەس لە عینی کاتدا زۆر خراپەشی هەیە. بەڵێ فەیسبووکم هەیە بەڵێ ئی من یەک لەوان ئاینە بە زۆری ئاینە دومینیش لەسەر دوکانی خۆمەوە تەکنامی دوکانی خۆم دەکەم. بەشەشی دیکە خەڵک گانزی لەوەی دەکە دەڵێن زۆر خەڵک هەیە بامڵێن کەسان هەیە کۆمێت لەسەر کۆمێت تەشیکردن دەرونی کەسان بامڵێن کۆمێنتی وا دەنووسی کاریگەری و خراپ کردی لەسەر خودی کەسەکە شتی وا زۆر زۆرە زۆر جار ئەنی قسەی قسە بە من گوتیە بەزە من ئەنی جەم نەدایت بەڵێ بلە کۆمێت زۆر زۆر زاریش ئەنی قسەم تەشیری ئەمەم کردیە و ئەمیش هیچ لەگە ناکرێت لێم بورایە ئەنی وازم بێنەیە. بەخێر بن بەڕاستی تۆڵە کۆمەڵەتەکان بە عامەتەن سۆسیال میدیا بە عامەتەن خەڵکی زۆر زۆر بەخراپی بەکاردێنی بەخۆی دوو بەشیە بەشی خراپی و باشەیە بەڵام ئێمەی کورت بە عامەتەن زۆر بەخراپی بەکاردێنی لەبەرەوەی جگەنجانمان ئێستا بڕۆ بە شەو نووسنی یا تا سوێنێ ئەوە شتەی نوێ بەڕاستی لە ناو مشتتەماعیمە پێیا بووە بە ڕۆژ دەنووی بە شەو هەشیارە
ئەوەش زۆر زۆر کاریگەری لەسەر گەنجەکان کردی بەڕاستی ئەو سۆشال میدیایە ئەو فەیسبوک و ئەو شتانێکەوە بەکاردێن بەڕاستی داوا دەکەین یانی ئەو شتەیە ڕابژیرانی تنظیم بکرێت تنظیم لە هەموو دنیا تنظیم کرایە خەڵکە کە 18 ساڵی تەواو نەکردیە نەوعەکە بەکاردێنی کە تەواوی کردی 18 ساڵ زیاترە نەوعەشکە بەکاردێنی من بەهۆی ئیشەکەمەوە زۆر سەفەر دەکەم لە دنیا کاتی سەعات نوێی شەو داهات لە هەموو وڵاتەکان شەو وەختی نوستنە وەختی سراحەتە بەڵام لە وڵاتی ئێمە شەو هەتا سبێنێ وەختی فەیسبوک و تۆڕە کۆمەڵاتیەکانە بەڕاستی بەڕاستی ئەوەش وەی کردیە گەنجەکانمان لەبەرەوەی باب و دایک ئاگای لێ نیە بەرەوەی بێ سانسۆرە هیچ سانسۆرێک نییە مەشاکلی عائلی یەکجا زۆرە بڕۆ مەحکەمەکان ئێستا بڕۆ تەمەشا بکەی ئەنی بەڕاستی بەڕاستی مەشاکلی عائلی لە سەشتی زۆر بەسییت ئەو شتانە لە ناومە نەبوو کە پێشتر نەبوو ئێمە پێشان دەمانگۆ ژم بەژنی دەکرێ ئەوەش دەچی زۆر ناشرینە و نەکبەتە و شتی وایە و هەستن وازمان لەینا بەڵام هەمژی مشکلە کەمتر بوو ئێستا مشکلە زیاترە ئێستا کە کابراژنی لۆ خۆی دێنیتن ڕاستە زدارێ زوو پێشوەی مارەکە داوای مۆبایلەش لێ دەکا داوای فەیسبوک و شتیوای لێ دەکا پشتی ئەنجینێ ئەو خۆشەویستی نابێنی ژون و مێرداتی هەر پێشوەی بینی خلاص دەکەن هیچ شتێک لە بینیان نامینێتەوە داوا دەکەن حکومەتی هەرێمانی سانسۆر باوێتە سەر تۆڵە کۆمەڵاتیەکان بە عامەتەن خاستن ئەو قەناتانی کە ئیباحینە کە گەنجانمانیان هەمووی سەرخۆش کردیە هەموویانی لەسەر ڕێبردیە داوا دەکەین بڕاستی حکومەتی هەرێم دەست بە ئیشەکانی خۆی بکاتن ئەو شتانە نەهێڵیتن ئەگەر بەو شێوازەیە بەردەوام بی یانی هەر کەسێک بیەوێتی پۆستەکی بکە یانی ئێستا من دەتوانم پۆست لەسەر تۆ بکەم بە پارچە ڤیدیۆیەک بیان پۆستکردنێک بین بە نووسینێک بی تەشیکردن بی ئایا پێدوانی ئەوە زیاتر کۆمەڵگەمان بەرە و خراپتر بوون دەربان بەرەو نەهامەتیە بەڕاستی ئەو شتانە بەرەو نەهامەتیە نەناو بردننی خە ئەوەیە ئێمە داوا دەکەین پەرلەمانیش بێتە سەرخەت قەرارێک دەربینکەوە بکاتە ئەوە کەوا لەسەر تۆڕە کۆمەڵاتێک مەشاکلی زۆر زۆر بووام نەمینێتن بڕاستی مەشاکل زۆرە من وەچی پێشتر پێم گوتیانی بڕۆ مەحکەمەکان ئەو دەزانی مەشاکلی ئەو خەڵکی چەندە بەڕاستی بەڕاستی یەکجا زۆر بووە داوا دەکەین حکومات پەرلەمان هەمووی بێنە سەرخەت بێنە سەرخەت ئەو شتەیە زۆر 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 باو بووانی خەڵکێک پۆستێک لە سەری دەکرێت دەستە مەحکەمەی دەستە مشکلی و مشکلەکە گەورە دەبی دوو ئاینە تێک دەچێتن هەد میلی ئوسرەش ئێستاکە بەردەوامە ئەنی بەڕاستی بەڕاستی لەناوبردنی ئوسرە زۆر زۆر بە بەسای ئەو هەموو تۆڕە کۆمەڵاتیانە گەنجەکانمان بە شێوەیەکی خراپ زیاتر بەکاری بدەینێن یعنی بۆ ئەوەی نییە کە سوودی لێ ببینی بەڵێن تۆ پۆستەکی دەکەی لە ڕووی تەندروستیەوە لە ڕووی وەرزشیەوە هەواڵەکانەوە هەر شتێک بی بتانی من سوودی لێ ببینم پێدوانی گەنجەکانمان بەرە و ئارستای ئیش دەکەن یاخۆت بۆرە و ئارستای جونێدان و تەشیکردن و قسەی ناشرین بە یەکتری و بەڕاستی ئەو شتە زۆر بووانی ئێستا ئەمە ئاگادارین سەتانەهۆتی خەڵکە بەرە خراپی بەکاردێنی لەبەرچی ئەوە تیکتۆکە بابرن ئەوان دیە بەرنامجەکانیان هەمووی کەمە بەس دوو خراپی بەکاردێنن باش شتی باشی هەیە بەڵام لەبەرووی خراپی زۆرە لەبەر هەندێک هەرداوە کارێکەکەمان ئەوەیە کەەوە ئەو ئەو شتانە زۆر زۆر بووە بەڕاستی کەم کرێتەوە ئەویش بە تەوعی خەڵک لە ئیزاعەکان پەرلەمان بێتە سەرخەت مەحکەمەکان بۆ نەوەعی چارەسەری ئەو مەشاکلان دەکرێت تۆڕە کۆمەڵایەتیەکان تاک دەوەستەوە هەر تاکە و بە جۆرێک بەکاری دەێنێتن هەرشە بە خراپە هەمانەش بە خراپە بەباشە هەمانە بەباشە هەمانە بە خراپە ئەنی هەریەکە و بە جۆرێکە ئەوش لەسەر بیرو ڕای خۆی دەوەستەوە کە چۆن بەکاری دەینێتن ئایا بە شێوەکی باش یاخود بە شێوەکی خراپ خود دەوەستەوە ئێستا زیاتر گەنجەکان کامەیان ئارستەکەیان گرتووە تاواڵی کامە ڕێستیان وەڵاوە کو لە سەرەتا وتم هەریەکە و بە جۆرێکانی بیرکردنەوەی ئەو لە سەرەتادا چۆن ینی بنیاد نرابێتن چۆن پەروەردە کرابێتن لەسەر چی لەسەر باشە پەروەردە کرابێتن بە باشە بەکاری دەینێتن وەگەر لە بنەڕەتداوە بە خراپە بەکاری هێنابێتن ئەو بە تەکییدەوە هەر لەسەر ئەو خراپێ دەڕوا کەسێک نەبێ ئامۆژگاری بکاتن پێ بڵێتن شێوازی بەکارێنانی ئاوانە ینی بە جۆری شتر بەکاری بێنێتن چۆنێتی چارەسەکردنی ینی کێشەکان و ئەو هەڵانەی کە لێیدا دەکاتن بۆ ئەوەی ینی دووبارەی نەکاتەوە لەسەر هەماش بەردەوام نەبیتن لەسەر ئەو هەڵەی کە دەیکاتن بە زۆری شتر بەکاری بێنێتی ینی بە باشە لە هەوڵەتێن دەڵێن با بڵێن هەندێک کەس هەیە با بڵێن پۆستی باش بە مەفا دەکرێن بەڵام کەسانی دیکە هەیە
دەچن کۆمێتی بۆ دەنووسن بەشتی نەشیا و قسەی ناشێن ئایا نووسینی کۆمێت کاریگەری ناکاتە سەر دەرونی کەسەکە بەدڵیاییەوە دەبێتە هۆی لاوازی خۆشی لەو کەسە نەکەی ماڵێن پۆستەکی جوانی کردووە سدەشی باشی کردووە کە دەستخۆشی دەکەین جێگەی دەستخۆشی جێگای دەستخۆشی ئەوەی کە پۆستێکی جوان دەکاتن یا خۆت شتێکی بە سوود بەڵاو دەکاتەوە شتێکی یعنی سوود بە کۆمەلگا دەگەنێتن بۆ نمونە زانیاریەکە داهێنانێکە شتێکی ئەوەیە و هەمانش بۆ ئەوە وەستاوە ینی تا و یەک و پۆستێک بکاتن یەکێک کۆمێتێکی ڕوخێنەر ناشرینی بۆ دەنووسێتن ئەوش ینی دەشکێتەوە دەکشێتەوە دواوە پەشیمان دەبێتەوەەوەی کە ئەو کارە بکاتن زیاتر ینی پێی دەکشێتەوە ینی باش ئەگەر بەو شێوازەیە بەردەوامی گەنجەکانمان کۆمەلگەی کوردی چی بەسەر بەرەو چێ دەڕوات وەڵا بەرەو ئاقارێکی خراپدا دەڕوات ئەگەر ینی هەر ڕوخێنەر و بەلایەنی خراپە بەکاری بێنێتن ئەوە تا ڕادەیەک ینی ئێستا وایلی هاتووە ینی تا ڕادەیەکی زۆر بەلایەنی خراپدا دەڕواتن و هەشمانە بەلایەنی باشە و بۆ لایەنی خوێندنەوە بۆ لایەنی ینی شتی بەسوود ئاینی هەموو جۆرێکی هەیە وەکو گەنجێک بیرکردنەوە چۆنە بۆ چارەسەرکردنی ئەم بابەتەیە چی بکرێت تاکو ئەم بابەتەیە کۆنتڕۆڵ بکرێت وەڵا پێویستی بە ینی چەند بەرنامەیەکە یا تاکو ئەوی کە کۆنتڕۆڵ بکرێتن چونکە ئەوە بە یەک جاری نەهاتیە مەرحەلە مەرحەلە هاتیە ستێ بای ستێ بۆکی دەڵێن هاتی هەتاکو گەشتە ئەو حالەی گەشتە ئەوەی ئێستا کە ینی خراپ بووە ئاوەش دەبێت بێتەوە هەتاکو چارەسەر بکرێت و بێتەوە باری ئاسایی خۆی ئەوش بەهۆی پرۆگرام و بەرنامەوە چەند کەسێکی شارەزا لە بوارە لایەنی دەرونی ینی بزانیتن ئەو کەسە بۆ وایلێ هاتووە چۆنێتی چارەسەرکردنی کێشەکانی لە بۆی باز بکاتن بەو شوێ بەڵێ بینێرانی خۆشەویست بەم جۆرە هاتنی کۆتایی بەرنامی ئەمجارەی دەنگی خەڵک لە خەزای بەردەڕەش ئەوی گیبویستی بوون ئەمە ڕابوو چوونی هاوڵاتانی خەزای بەردەڕەش بوو لەسەر تەوەرەکەی ئەمڕۆکەمان سپاس بۆ ئێوە کە بینەرمان بوون سپاس بۆ هاوکارم جەراگۆران کە وێنەکانی بۆ ئێوە گواستەوە تا بەرنامەیەکی دیکە و تا ئەڵلقەیەکی دیکە بەخوای گەورەتان دەستپێرام خواتان لەگەڵ